نەخۆش بابووم، دختۆر لێری زلم زۆر شۆڕ بووم، هیچ ئەو نەو تێدا بووم، ژیان نەو تێدا بووم، هیچ زۆر بێ ژیان بووم. دختۆر لێ دەست خۆشی لێ دەکەم، عەمەلیاتێکی باشی بۆ کردم، دختۆری زۆر چاک و مهرەبانی تێدایە خەستەخانەی مەرەبان، دەست خۆشیان لێ دەکەم، مەمنونیان دەبم. داوا لە خوێنخوازانە دەکەم ئەی دەورەمەندە بە هانای خەستەخانەی مەهرەبان وەبێتن، زۆر یارمەتی فەقیر و فەقەرات بدەن نەخۆش. زۆر زۆر دەست خۆشیان لێ دەکەم، دختۆری زۆر چاکی تێدایە، دختۆری بەدینی تێدایە، دختۆری ڕاستگۆی تێدایە، دختۆری چاکی تێدایە. چەندی پێیان دا ئەربێ هێشتا هەرکمە، زۆر یارمەتی فەقیریش دەدەن. زۆر دەست خۆشیان لێ دەکەم. هیچ ژیان لەو تێدا بووم، بەخۆم زۆر بێ ژیان بووم، هیچ زگم شۆڕ بوو، هەتا ئێرەم بوو. ئێستا بە کەیف خۆم هەر دەستم دادەنیشم، زۆر باش بوومە، لە خوای بەزیابی زۆر زۆر باش بوومە. دەست خۆش لەسەر دختۆر دلێری دەکەم، دختۆرەش زۆر چاک و مهرەبانە. خێزانەکەم بۆ چەند ساڵە نەخۆشی تایبۆلۆژی گەورە بوو، پێ نەدەکرا لەمار هیچ پێ بکاتن، هیچ پێ نەکرا. دادەنج لەمارێ بەڕێ دەکەن، لەمار پێ نەکرا بڕاتن. سادەی عەفتاتن لەروکانە لای دکتۆر دلێری نەشتەرگەری لۆ کرد. لە ئێستاوە الحمدلله زۆر زۆر باش بووە، ئێستا هیچ نەخۆشی نییە، دەستخۆشیان لێ دەکەم. بەڕاستی ئێرکانە زۆر خەستەخانەشی زۆر باش، دکتۆر لێ دکتۆر زۆر باشە، هەموو دکتۆرەکە باشە ئێرکانە و دەستخۆشیان لێ دەکەین. زۆر زۆر باش نەخۆشی لەگەر یعنی خاصە لەوانەی کە نەیبیتن زۆر هەندێک کە خەسی زۆر باشن. خوا خێریان نووسێ ڕەبی. خێزانەکەم الحمدلله ئێستا زۆر باش بوو، یعنی ئەگەر ئەوانە باید احتیمال تا ئێستا دەکەن لە ماوەی یەک جار نەتوانن بڕواتن. Yeah.